لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. بەڕێزان خۆشحاڵم لەوانەی 574 لەوانەکانی تەفسیری قورئانی پیرۆز بێم و خزمەتتان بەمەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارمی ئەوەی ئاسوودی لێوەربگرن. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعدهم قرنا آخرين. بەڵێ خۆشەویستان و کلوانە ڕابردوش کەمێک لە خزمەت دەواتە پیرۆزەدا بووین. رب العالمین دەفەرمی ئایا ئەو بێباوەڕانە بیر لەوانەی پێشووی خۆیان ناکەنەوە، ئەوانەی کەوە لەسەر ئەو کوفرە بوون کە ئەوان لە سەریدانە لە پێش و تر لە پێشی ئەوان چەندین ئومەتی تر کەوا لەسەر هەمان هەڵوێستی ئەوان بوون کەوا کافر بوون، خوای گەورە دەفەرمی ئەوانمان لەناو بردن لە کاتێکدا مەکەناهم فی الأرض ما لم نمکن لەکم، کەواتە ئەوانەی پێشووتر کە بە سەبەبی کوفریان خوای گەورە لەناوی بردن لەوان بەهێزتر بوون، لەوان بەتواناتر بوون، ئیمکانەتیان زیاتر بوو. جا لێرەدا خوای گەورە باسییان دەکا بە سێ صیفات کە لەوانەی پێشووتر هەبوو لەوانە هەر نییە. ئینجا لەگەڵ ئەوەش خوای گەورە بە سەبەبی گوناه و تاوان و کوفرەکان لەناوی بردن دەی با پەند و ئامۆژگاری وەربگرن. بەڵێ ئەلەم یەڕوا کەم ئەهلەکنا من قەبلهم من قەرن، وەکو لەوانەی ڕابرد باسمان کرد، قەڕ بە معنای جیلێک و ئومەتێک دێ، وەکو ئیستشادمان بە حەدیثەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم خەیر القڕون قەرنی، کەوا ئیشارەت بە ئەصحاب دەکا خۆیان لێ ڕاز بکەوە چاکترین جیلن کە لە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم پەروەردە بوون. ئیتر تەماشا ناکەن لە پێشی ئەوان چەندین ئومەت و جیلمان لەناو برد کە لە فترەیەکی زەمەنی ژیاینە. مەکەناهم فی الأرض ما لم نمکن لەکم، ئیتر صفەتی یەکەمی ئەوانەی کە پێشووتر کە کافر بووینەوە بە سەبەبی کوفرەکان لەناو چووینە، یەکەم صیفەتیان مەکەناهم فی الأرض ما لم نمکن لەکم، واتە لەسەر ڕووی زەوی وەکو دەفەرمی قەڕەرناهم وثەبەتناهم فی الأرض، دامان مەزراندبوون لەسەر ڕووی زەوی، دامەزرابوون، تەمکین ببوون، ئیستقراریان کردبوو، هێز و توانا و دەسەڵاتێکی چاچیان هەبوو. ما لم نمکن لەکم، دەفەرمی ئەوان ئەو ئیستقرار و تەمکینەی بەوانمان بەخشی بوو بەنگۆمان نەبەخشیە. ئیتر ئەوە وەصفی یەکەمیان کەواتە ئەوان دەسەڵاتیان زیاتر بوو، ئەوان ئیمکانەتیان زیاتر بوو، ئەوان ئیستقرار و هۆکاری ئیستقرار و مانەوەیان زیاتر بوو. وهروها وأرسلنا السماء عليهم مدرارا، صفتي دومي أو قوماني كخواي قول لنا يبردن بسبب كفريان دفرمي وأرسلنا السماء كواتا آسمان مان لبناد واتا باران مان لآسمان ولبو باران دن وكو مهايمي دلي أرسلنا السماء دلي بليغ ترى لو كاتك دفرمي أنزلنا كلا زي قايد كده فرمي كواتا أرسلنا ماني أو كوا باراني زور مان لو باران دن كما هي آوداني وأرسلنا السماء عليهم مدرارا وتكثيرا، باراني زور مان لآسمان دا لبو نار دن، كواتا نتيزي بارانش طبعا جياني أوان خوشتر بو، چونك بالتأكيد باران أو باراني كبرحمة دي أو بالتأكيد دي بتماعي آوداني، يتر ولاتي أوان آودان تربو، رزقي أوان فراوان تربو لنقو. وجعلنا الأنهار تجري من تحتهم، كواتا وایلێ هاتبوو ڕووبار لە ژێر دارەکانیان و لە ژێر قەسرەکانیان بەو شێوەی کە بەخۆیان دانویست
دەیان هێنا و دەیان برد و یاخود خانووەکانیان و قەسرەکانیان لە لێوار و کەناری ڕووبارەکاندا دروست دەکرد کە وەکو شێوازێک لە شێوازەکانی تەرەف و با بڵێن خۆشگوزەرانی و ڕابواردن کەواتە ئەو سیفەتانەی کەوا خوای گەورە بۆ ئەوان باز دەکا واتە کافرەکانی سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم یاخود ئەوەی لە دوای ئەوانیش دێ کە کافر دەبن ئەوەی کە پێشووتر خوای گەورە بە کافرەکان پێشتووری بەخشیە ئەوانە ئێستا نیتیان نە ئەو ئیمکانێتە و نە ئەو دەسەڵاتە و نە ئەو خۆشگوزەرانیەی کە ئەوان هەیەم بەڵام لە نەتیجەدا ئەوان چیان لێ هات فأهلكناهم بذنوبهم باءك سببية كواتە بە سەبەبی گوناه و تاوان و کوفرەکەیان کە کوفریش لە ضمنی گوناه و تاوانە و هەروەها بە سەبەبی ئەوەی کەوا پێغەمبەرانیان بە درۆزانی عەلەیهیمو سەڵاتو وسەلام خوای گەورە فەرمی ئەوانمان لەناو بردن وەکو لە جێگای تر وەجەعەلناهم ئەحادیث تەنها وەکو قسە و سەرگوسیشتەیەک دەجێڕدرێنەوە حەقیقەت و وجودیان نەما و وەکو ئەوەی کە قەت ڕۆژێک لە ڕۆژان نەجیابن سوبحان الله ئیتر ئەوە هەڕەشەیەکی زۆر توندە لە بۆ کافرەکانی هەموو سەردەمێک هەتا ڕۆژی قیامەت کەوا تێبگەن ئەوە عاقبەت و سەرنجامی گوناه و کوفر و بە درۆزانینی پێغەمبەرانە کەوا هەرچەندە بەهێز و بەتوانە و بەدەسەڵاتیش بوون بەڵام بە سەبەبی ئەو کوفرەی کەوا کردیان خوای گەورە وای بەسەرهینان جاوەکو زانان دەفەرمون فأهلكناهم بذنوبهم دەفەرمی بە سەبەبی گوناه و تاوان کە خوای گەورە ئەوان لەناوبەر دەفەرمێ لەناوبردن بە سەبەبی گوناه و تاوان دوو مەزهەری هەیە واتە بە دوو شێواز دەبی یەکەمیان أن الذنوب ذاتها تهلك الأمم خودی گوناح دەبی تەمایی لە ناوچوونی ئومەتەکان إذ تشيع فيها الترف والغرور والفساد في الأرض لنتيجەی گوناه و تاوان ئەوە تەرەف و خۆشگوزەرانی و مەغروریەت و هەروە فەسادی لەسەر ڕووی زەوی پەیدا دەبی وبذلك لنتيجة تنحل وتضمحل وتذهب قوتها ئیتر هەر ئومەتێکی بەو شێوەی کەوا مەغرور بوو لەو هەموو ناز و نیعمەتێک کە پێی بەخشرا بوو ڕووی لە فەسادی کرد لە نەتیجەدا هێز و توانا و قووەتی نامینێ بەرەو لە ناوچوون دەڕوا و مەزهەر و شێوازی دووەمی لە ناوبردن بە سەبەبی گوناه و تاوان ئەوەیە کەوا خوای گەورە سوبحانە وتەعالە عەزاب و سزایان دەنێتە سەری ولا دوای ئەوەی کە خوای گەورە ئەوانمان لەناوبردن وأنشأنا من بعدهم قرنا آخرين لە دوای ئەوان خوای گەورە دەفەرمی ئومەتی دیکە و جیلی دیکەمان هێنا جێی ئەوان ئومەتی دیکەمان هێنا جێی ئەوان لە دوای ئەوەی کەوا کەسانێکمان لەناوبرد کەواتە ئەوە بەڵگەیە لەسەر چی فلا يتعاظمه تعالى أن يهلك هؤلاء ويخلي ديارهم منهم وينشئ أمة سواهم کەواتە خوای گەورە دەفەرمی ئەوانەی پێشووتر کەوایان کرد لەناومان بردن هەرچەندە بەهێز و توانە و دەسەڵاتیش بوون لە دوای ئەوانش کەسانێش کەمان هینا جێگای ئەوان دەیکەواتە لە خۆتان بترسێن ئەی ئەو کەسانی کەوا بەو شێوەی هەمان هەڵوێستی پێشووتریان هەیە ئەوانەی ئومەتەکان پێشتر لە مەسەلەی کوفر و بە درۆزانین پێغەمبەران عەلەیهیمو سەڵاتو وسەلام دەی ئەنگۆش لە قودرەت و دەسەڵاتی خوای گەورە لەوان بەهێزتر نین خوای گەورە دەتوانی ئەنگۆش لەناو بباتن ئەو وڵات و خاک و جێگای ئەنگۆش لەنگۆ چۆڵ بکە ئەنگۆی تێدا لەناو بباتن لە دوای ئەنگۆش خەڵکانێکی دیکە بینی ئەوەکو دەڵێ فەما هم بأعز على الله منهم دەیخۆ ئەو کافرانە عەزیزتر نین لە لای خوای گەورە لە کافرەکان پێشووتر کە لە ناویان بردن کە خوای گەورە بە سەبەبی گوناه و تاوان و کوفرەکەیان لە ناوی بردن والرسول الذي كذبوه أكرم على الله من رسلهم كواتا وكل سورة القمر دفرمي أكفاركم خير من أولئكم أم لكم براءة في الزبر دەیخۆ ئەو کافرانە عەزیزتر و باشتر نین لەوانەی پێشووتر یان بەڕائەتێکتان پێدرایەکەوە ئەنگۆ وەکو لێ زەمانەتێکتان پێدرایەکەوە ئەنگۆ عەزاب نایەتە سەرتان ئیدەی خوای گەورە دەفەرمی ئەوانی پێشووتر کە لەناوبردران دەی کافرەکانی هەموو سەردەمێک هیچیان عەزیزتر نین لای خوای گەورە تاوەکو لە ناویان نەبا و بە تایبەتیش ئەو پێغەمبەری کەوا پێغەمبەری خاتەمە عەلەیهی سەڵات وسەلام کە لە بۆ ئەو ئومەتەی ناردیە هەتا ڕۆژی قیامەت ئەو پێغەمبەرەش عەلەیهی سەڵات وسەلام لای خوای گەورە کە هەموو پێغەمبەران بەڕێزن ئەو لە هەمووان بەڕێزترە دەی کە ئەوان ئەو تاوانە گەورە ئەنجام دەن بەرامبەر بەو پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام کەوە ئەو مەکانەتە گەورەی هەیە لای ڕەب العالەمین دەی لای ڕەب العالەمین
زۆر متەوەقعەکەوە هەمان عەزاب و خراپتریش بینتە سەر کەسانێکی کافر. بەڵێ ئەوجا لە ختامی ئاەتێکی کاتێک دەفەرمێ وأنشأنا من بعدهم قرنا آخرين ئەوە بەڵگەیە لەسەر ئەو پەڕی دەسەڵاتی رب العالمین ئەو ئیرادە ویستەی کە هەیتی جێبەجێی دەکە وإن إهلاكه لتلك الأمم بسبب ذنوبها لم ينقص من ملكه شيئا. کاتێکەوە ئومەتانێک لەناو دەبا بە سەبەبی گوناه و کوفریان بە هیچ شێوەیەک هیچ شتێک لە مولکی خوا کەم ناکاو کاری خوا لەسەریان ڕاناوەستی و بەڵکو كلما أهلك أمة أنشأ من بعدها أمة أخرى. هەر کاتێک ئومەتێک لەناو دەبا لە دوای ئەوە خوای گەورە سوبحانە وتعالە ئومەتێکی دیکە خەڵق دەکات لە جێگای ئەوان. بەڵێ ئەوجا لە دوای ئەوە دەفەرمی ولو نزلنا عليك كتابا في قرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا إن هذا إلا سحر مبين. بەڵێ دەفەرمی ئەگەر بێت و باز لەوەی دەکا ئەوانە لەبەرچی ئیمان نین بەڵگە و دەلیل نییە لەسەرەوەیکەوە محەممەد المستەفا صلی الله عليه وسلم پێغەمبەری خوایە و ئەو قورئانش کتێبی خوایە. دەفەرمی ئەگەر بێت و ئەو کەسانی کە بێ باوەڕن کە بە حەقەت لە نوقسانی بەڵگە و دەلیل نییە کە ئەوانە باوەڕ ناین بەڵکو طەبیعەتیان و یاخود لە ئەسڵ و دڵ و دەرونی خۆیان بڕیاریاندایە باوەڕ نین. دەفەرمی ئەگەر بێت و لەسەر ئەو کەسە بێ باوەڕانە کتابێک دابەزێن بە چاوی خۆیان ببین لە ئاسمان بێتە خوارێ و ئەوجا بە دەستی خۆشیان دەستی بکەن و تەماشای بکەن لەو حاڵەتەش ئللا کەسانێکی کافر دەڵێن ئەوە هیچ نیە تەنها سحرێکی ئاشکرا نەبی. کەواتە مەسەلەی ئیمان نەهینانیان ئەوە نییە کەوا نوقسان لە بەڵگە و دەلیل بی. زاوەکو دەفەرمی إن هؤلاء الجاحدين لا ينقصهم الدليل على صدقك يا محمد صلى الله عليه وسلم. ئەو کەسانی کەوا بێباوەڕن ئەو کەسانی کەوا ئینکاری دەکەن لەبەر ئەوەی نییە ئیمان ناینن کەوا بەڵگەیان بەدەستەوە نییە و لە بۆیان ڕوون نەبوویتەوە کەوا پێغمبەر صلى الله عليه وسلم بفعلی پێغمبەری خوایە ولكن الذي ينقصهم هو التفتح للحق. بەڵام ئەوەی کەوا ئەوان نوقسانیان تێدا هەیە ئەوەی دڵەکانیان نابیتەوە لە بۆ حەق ملکەز نابن لە بۆ هیدایەت. فإننا لو نزلنا عليك كتابا من السماء في قرطاس أجر بيتو يا رسول الله صلى الله عليه وسلم كتابك اللو دابزين لآسمان وفي قرطاس واتا قرطاس واتا مكتوب في ورق هروك بخوان اقتراحيان كردبو فشاهدوه بأعينهم وهو نازل عليه بس هاي خوان ببين ولا آسمان وداد بزي ولمسوه بأيديهم كاتك ودقات السروي زويج بدست خوان دستي لبتن وباشروه بعد ذلك بجميع حواسهم بدست خوان دسلم بهمو حواس كانيان بهمو هستكانيان درتشي بيبكن كوا فعلا كتابه ولا اسمان ودا بزي لسرت يا رسول الله اوش طبعا لحالته يرتفع عنهم كل ارتياب ويزول كل اشكال كواتب بهمو حواس خوان هر انسان شي منصف ببيني تلاواك ولا لا خوي قوري سبحانه وتعالى هيك شكك ما انت دا نبي اگر واج بكين استجابة لمقترحاتهم المتعنتة. طبعا اگر بخوان كداوان كرديا مگر كتابك لازمان بيت خوارتاوكو بلغبي لسرويكاتو رسول الله اگر واج بكين بدست خوشان دست لبن بها مو حواس كان خوان قناعته يقين يانوا بكوالا اسمانها التخواري لو حالتش لقالوا بلغة العناد والجحود دي سانج او كاتش دلين بو زماني كاوان دائما عنادي دكن لقل حق اوان كإنكاري دكن لو حال تجدلين ما هذا الذي أبصرناه ولمسناه إلا سحر مبين أوي كوا إما دست مال ليدا وبتساي خمان دبين هيت سنة تنها سحريش أشكرا نبي كواتا بهموش شويق اوان آمادنين إيمان بينن وكوت ما قرطاس أو بريا ياخذ أو بري كوا نسراوي تيدا بيقوت ريق قرطاس أو زا بابرين كغزبي وياخذ أو بيستوشكبي كوا بيشتري شتيلي دا نسراوة بهر حال قرطاس أو نسرا أو تينوسي كوا نسراوي تيدا نسرايتو أو زهر شتيك بيتن ولا يطلق على ما يكتب في قرطاس إلا إذا كان مكتوب كوا تهر تينوسي كوا كغزا وكو بيستي شكبويا بيناغو تري قرطاس حتى لينا نسريتو كوا تا
ئەو نووسراوەی کە لە بۆیان دەنێرین فعلا نووسراو بی نەوەک هەر لاپەڕێکی سپیبی لە بۆیان بنێرین بە چاوی خۆیان بیم لە ئاسمانی دێت خوارێ و بەدەست خۆیان دەست لێ بدەن لەو حاڵەتەی ئەگەر چی بەخۆشیان داوایان کرد وەکو لە سوڕەتی فرقان دەفەرمێ لە سوڕەتی الإسراء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه کەواتە ئەمە ئەگەر لە پێش چاوان بی بچی ئاسمانیش بە پێغەمبەریان دەگوت صلی الله علیه وسلم ئیمانت پێ ناین مەگەر لە ئاسمانەوە زەبێ خوارێ و کتابێکت بەدەستەوە بی بە خۆمان بیخینینەوە ئەو جا لەگەڵ ئەوەش خوای گوتم ئەگەر واش بکەین هەر ئەوان ئیمان ناینن هەر دەڵێن ئەو سحرەیەکەوە ئێمە بە سحری دەبینین وەکو لە ئاەتی دیکەش وەکو ئیبن کەثیر دەی ڕەحمەتی خوای لێبی دەفەرمێ هەرچیان لۆ بکەین ولو فتحنا عليهم بابا من السماء فظلوا فيه يعرجون ئەگەر دەرگایەکیان لە ئاسمان لۆ بکەینەوە بە خۆیان تێدا بەسەر بکەون و لەوێن دەرێ شاهێدی پێغەمبەرەتی پێغەمبەر بین صلی الله عليه وسلم دیسانج دەڵێن إنما سكرت أبصارنا بل نحن قوم مسحورون وهروها ويكون لا سورة ترجد وإن يروا كسفا من السماء ساقطا يقول سحاب مركوم لا كواتب همش شوي أو أوان داوي دكن زيبة زيج ببي أوان بهيج شوي إيمان ناين دلين أوا سحر مع اللي كراك واتل أصله وأن برياريان دا إيمان نينن أجر اقتراحات كاني أوانيش زيبة زيج ببي أو هدلين السحر خوابنا أمام دا وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا الحمد لله رب العالمين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون